روشن بیران و چالاکوانانی مدنی و ڕێکخراوەکانی تایبەت بە دۆزی ئەنفال لە دەڤەری گەرمیان نیگەرانن لە بێخەمی حکومەتە پێنج حزبیەکەی هەرێمی کوردستان لە قەیرانەکان و کۆبوونەوەی ڕۆژانەیان لەسەر پۆست و کورسی دەسەڵات. وڵای گەر حزبەکان خەمی خەڵکیان وایە قەت ئەو ململانیان ناکرد لەسەر پۆست لەسەر کورسی لەسەر دەسەڵات. وایە سێرێکی ئاوڕێ بدەنەوە لەم خەڵکە بزانم خەڵکە کێشەی چییە چارەسەری کێشەکانی کن نەوەکو هەر تەنها لە هەموو خەمی پۆستەکانیان نەبن. بەداخەوە حیزبەکان بیر لە بەرژەمەندی تایبەتی خۆیانەکەنەوە. لەم کاتەدا حیزبەکان ململانیەکی سیاسی تون لەبینیانایە بە حکومی ئەوەی کە ئێستا بیر لە پۆستی سیادی و بیر لە پۆستەکەنەوە لە جاتی ئەوەی بیر لە پۆست و سیاسی بیر لە پۆستی سیاسی خۆیان و بیر لە بەرژەوەندی خۆیان بکەنەوە حقوای خەمێک لە خەڵک بخۆن و بیر لەم قەیرانە بکەن و ئاوڕێک لە خەڵک بدەنەوە. نابێ حزبە سیادیەکان و حزبانەی کە ڕێبەریان بەدەستەوەیە کە سەرکردایەتیان بەدەستەوەیە لە پێناوی بەدەستێنانی پۆست و بەرژەوەندی خۆیانە ئەنی میلەتەکە بکەن بە قوربانی. ڕێکخراوێکی تایبەت بە دۆزی ئەنفال لەگەڵ قوڵبوونەوەی ململانیە سیاسیەکاندا پەیامێک ئاراسەی سەرکردایەتی سیاسی پارتە کوردستانیەکان دەکات. ئێمە بەناوی ڕێکخراوەکەمان کۆمەڵی داکۆکیەوە بەناوی کەسوکاری ئەنفال کراوەکانیشەوە داوا لە سەر جەملایەنە سیاسیەکانەکەین لە هەرێمی کوردستان و داوا لە سەرۆکی هەرێمەکەین تکایە بەستە ململانی سیاسیەکان ژیانی خەڵک مەکەنە قوربانی ململانی سیاسیەکانی خۆتان. خەڵک ئەوەی ناوێت لە پەرلەمان و لە حکوومەت ئەکرێ داواکارین بێنەوە سەر مێزی گفتوگۆ و بەرژەوەندی باڵای گەل و نیشتیمان بخەنە پێش بەرژەوەندی تەسکی حیزبایەتیەوە. خەڵک ئەوەی گەرەکە ئاوی گەرەك کارەبای گەرەك ژیانی گەرەك ئاسایشی گەرەك ئەمە داواکاری کەسوکاری ئەنفال کراوەکانە و ئەم داوا ڕەوایە ئاراستەی خودی کاک مەسعود بەرزانی و سەرجەم سکرتێری حیزبەکانەکەین کە ڕابردووی خۆیان بخوێنەوە کە بە چ قۆناغێکە هاتوونت و ئەم ڕۆ گەشتنە چ مەرحەلەیەک و ئەم قۆناغە پێویستی بە یەکگرتووی یەک خیتابی یەک ریزی گەلەکەمان و لایەنە سیاسیەکان هەیە. نەبوونی کارەبا، نەبوونی کار، نەبوونی موچە، دنیای قەیران تەنگی بە هاوڵاتیانی ئەم هەرێمە هەڵچنیوە. ئێستاژا ڕۆژ نییە سەرکردەی پارتە سیاسیەکانی ئەم هەرێمە کۆنەبنەوە، بەڵام کۆبوونەوەی ئەوان بە مەبەستی چارەسەرکردنی قەیران و داخوازی ئەو خەڵکە نییە، بەڵکو پۆستێک کە چەند ڕۆژێکی ماوە یەکلایی بکرێتەوە سیاسیەکانی ئەم هەرێمە کۆدەکاتەوە. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.